سەرۆکی ئەمریکای دۆناڵد ترامپ دەبێژە کە ئەوەی نزیک سەرکەفتنێکە مەزن لەسەر ئێرانی ڕاگەهی. ڕەجەب تایب ئەردۆغان جەخت لەسەر بەردەوامی پرۆسەی ئاشتی دەکاتەوە. ئاخافتنە سەرۆکی تورکیا ڕەجەب تایب ئەردۆغان کو دەبێژە کەسێن ئاستەنگیان ددن پێش پێواژووە قانونا چارچووەیی دێدە دیرۆکێدا تێک بچن نیقاشان دەردەخە پێش. مێرگەتی چیرۆکی گوندێکی هەرێمی کوردستان کە لە ئەنفاڵدا وێران کرا. بینەرانی عزیز ئەو کاتە و هەموو کاتێکتان باش. من بەفراوی نووری لەگەڵ هاوکارم ساڵح دەمەجر بۆ کاتژمێری داهاتوو لەگەڵتانین لەگەڵ نوێترین و گرنگترین هەواڵ و ڕووداوەکانی ڕۆژ. ئیرۆ چارشەمە چارێ مەها خەرمانانە 1726 کوردیە لێ بەرامبەر 26 تەباغا 1026 زاینەیە. دەوێ دەمژمێرێدا ئەمێ هەنوچە و شیرۆڤەیەن گرێدایی ئەمریکا هەرێمین کوردان و جیهانێ جوارە پێشکەش بکرد. لەگەڵ مەبن. ئۆپەراسیۆنە ئەمریکیە ئیزۆلەکردنە ئابووری لێ دژی کۆمەرە ئیسلامیە ئێرانێ پشتگیریە هەن هەواڵبەندێن واشنگتۆنێ وەردەگرە. ئەفگاب دێ دەمەکێدا تێک و واشنگتۆن هەوڵ دەدە بە زێدەکردنا فشارین ئابووری تەهرانێ بەر بە چارەسەریەکە دیپلۆماتیک و ببە. ئارەش ساڵح بێتر زانیاری دەوێ راپۆرتێ دەهەنە. دوای ڕاگەیاندنی ئۆپەراسیۆنی دوورخستنەوەی ئابووری لەلایەن ئەمریکاوە بۆ زیادکردنی فشار لەسەر کۆماری ئیسلامی، کاردانەوە و هەنگاویێرێنی لە کۆمەڵگەی نێودەوڵەتیدا بەدی دەکرێت. بەریتانیا بەڕوونی پشتیوانی خۆی دەربڕیوە. جان هێلی وەزیری دارایی بەریتانیا لە بەیاننامەیەکدا ڕایگەیاند لە هەوڵەکانی ئەمریکا بۆ گەیشتن بە چارەسەریەکی دیپلۆماتیک پشتیوانی دەکەن و پێشوازی هەوڵەکان بۆ زیادکردنی فشاری ئابووری دەکەن. لەوانەش ئۆپەراسیۆنی دوورخستنەوەی ئابووری. ئێمە بەردەوام دەبین لە کارکردنی شان بەشان لەگەڵ ئەمریکا و هاوبەشەکانی دیکە بۆ جێبەجێکردنی فشاری ئابووری لەسەر ئێران. ئێمە بڕیارمان داوە پێش بەڕژێمی ئێران بگرین کە بۆ پێشخستنی بەرنامە ئەتۆمیەکەی و چالاکیە ناسەقامگیرکەرەکانی لە ئابووری جیهانی و خراپ بەکارهێنانی سیستەمی دارایی بەریتانیا کەڵک وەردەگرێ. ئیسرائیلیش پشتیوانی لە استراتیژی نوێی واشنگتن بۆ زیادکردنی فشار لەسەر تاران دەکات. لە هەمان کاتدا ئیماراتی عەرەبی یەکگرتو و هەنگاوێکی کردداری هەڵگرتووە و مامەڵە بازرگانی و دارایەکانی لەگەڵ ئێران ڕاگرتووە. هەرچەندە بڕیارەکە دوای هێرشەکانی ئێران هاتووە، بەڵام ئەمریکا ئەو هەنگاوە بە بەشێک لە کاریگەری فشاری ئابووری دەبینێت. لە ئاسیاش ژاپۆن پلانێکی نوێ بۆ کەمکردنەوەی پشت بەستن بە نەوتی گواستراوە بە تەنگەی هورموز و فراتچەشنکردنی سەرچاوەکانی وزە ئامادە دەکات. لە بازاڕە جیهانیەکانیشدا نرخی نەوت بۆ دووەم ڕۆژی یەک لە دوای یەک دابەزی. برند 3.6 لە سەدا دابەزی و گەیشتە 87 دلار و 27 سنت. ئەمە لە کاتێکدایە واشنگتن جەخت لە فشاری ئابووری دەکاتەوە لە بری دەستپێکردنەوەی هێرشی سەربازی. هەر لە پەیوەند بە بابەتەکانی حکوومەتی ئەمریکاوە دەچینە کۆشکی سپی کە تێدا پێشاتەکانی پەیوەست بە ئێران وەک یەکێک لە گرنگترین پرسەکانی ئەم ڕۆژانەیەتی. بۆ زانیاری لەسەر نوێترین پێشات و هەڵوێستەکانی ئەمریکا سەبارەت بەم پرسە پەیامنێری کۆشکی سپی هیوا سەلامان لەگەڵە. هیوا، ئەو کاتت باش، گرنگترین هەواڵی ئەمڕۆ لە کۆشکی سپیەوە چییە؟ سڵاو بەفراو، ئەم کاتت باش. ئەمڕۆ بەیانی دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا لە پەیوەندێکی تەلەفۆنیدا بەشداری لە بەرنامەی The Glenn Beck پرۆگرام کرد. The Glenn Beck پرۆگرام لەوێ کۆمەڵێک لێدوانیدا سەبارەت بە کۆمەڵێک بابەتی جۆراوجۆر لەوانەش ئێران دەربارەی ئێران قسەی کرد و گوتی بەم زوانە سەرکەوتنێکی مەزن
ڕادەگەێنین و ئەوە لە کاتێکی زۆر نزیکدا دەبێت. گوتی لە ئێستادا هێزە ئەمریکەکان بەردەوامن لە پاراستنی دەریا عەرەبی و گەروی هورمز، هەروەها شەوی ڕابردوو 22 بەلەمی ئێرانیان تێکشکاندووە، دیارە کە هەوڵی چاندنی مینیان داوە. دۆناڵد ترامپ سەبارەت بە شێوازی بەڕێوەبردننی گەروی هورمز و شێوازی پاراستنی و هاتوچۆی کەشتەکان پێشتریش قسەی لەو بارەیەوە کردبوو. من راپۆرتێکم بۆ ئامادەکردوون با بەیەکەوە سەیریکەین. بە گوێرەی سەرچاوەکانی ناو کۆشکی سپی، گەروی هورمز لە ئێستادا بە شێوەی نیمچەکراوەیە. سەرۆکی ئەمریکا ئێرانیەکانی ئاگادار کردوێتەوە کە دوور بکەونەوە لە هەر ئاڵۆزکردنێکی بارودۆخەکە. ڕۆژی سێشەممە دۆناڵد ترامپ سیاسەتی هیچ مینێکی لە تۆڕی کۆمەڵایەتی تروزەوە ڕایگەیاند و گوتی: من لەلایەن هێزە دەریایەکانی ئێرانەوە ئاگادار کراومەتەوە کە هەموو مینەکانی گەروی هورمز لە ئاوە نێودەوڵەتیەکاندا هەڵگیراونەتەوە. هەروەها ئێران لەوە ئاگادار کراوەتەوە ئەگەر لە ڕێگەی هەر بەلەمێک یان کەشتیەک هەوڵی دانانەوەی مین بدات، ڕاستەوخۆ ئامێرەکە لە ناو دەبرێت. بە گوێرەی زانیاریەکان، هێزە ئەمریکەکان بە شێوەیەکی چالاک چاودێری گەروەکە دەکەن و لە ڕێگەی دیوی وڵاتی عومانەوە ڕۆژانە ملیۆنان بەرمیل بە سەلامەتی لە ڕێڕەوەکەوە دەپەڕێنەوە. ئەمە لە کاتێکدایە کە ڕۆژی سێشەممە وەزیری دەرەوەی ئێران لە تارانی پایتەخت پێشوازی لە وەزیری دەرەوەی عومان کردووە و بە گوێرەی ڕاگەیەندراوەکان شێوازی بەڕێوەبردننی گەروی هورمز تەوەری سەرەکی کۆبوونەوەکان بووە. بەڵێ، هەر لە هەمان چاوپێکەوتندا، لە هەمان چاوپێکەوتنی تەلەفۆنیدا دۆناڵد ترامپ ئاماژەی بۆ کرد کە موجتەبا خامنەیی بە کاریگەری بەشی لای چەپی جەستەی بریندار بووە و برینەکەشی قورسە، بەڵام هەتا ئێستا هەر لە ژیاندا ماوە. زانیاریان هەیە کە هەتا ئێستا موجتەبا خامنەیی لە ژیاندا ماوە، بەڵام بریندارە. لەلایەکی دیکەوە پەیوەندیدار بە بابەتی هونەری نەک بە بابەتی سیاسی، هونەرمەندی میلی ئەمریکایی دۆڵی پارتن کۆچی دوایی کرد. بۆ بۆنەوە دۆناڵد ترامپ سەرۆکی ئەمریکا ڕایگەیاند کە بۆ ماوەی هەفتەیەک ئاڵاکانی ئەمریکا هەتا نیوە دەهێنرێنە خوارەوە. بەڵێ، هیوا سەلام، پامنێرمان لە کۆشکی سپی، سپاس بۆ زانیاریەکانت. لە ئەمریکای دمینن دەرباری ئێرانەدا پشتی ڕاگەهاندنا ئۆپەراسیۆنە ئیزۆلەکردنەوە دژی ئێرانێ بەرپرسên ئەمریکی دەبێژن کە واشنگتۆن نەها بالێ دکشینە سەر فشارین ئابووری و نایە چاوەڕێکردن کە لە دژی ڕژیمە ئێرانێ عێریشەکە لەشکری ژنۆڤە وەرەکردن. ji bo agahiyên bêhtir niha pemnêrê dengê Amerîkayê li Wizareta Derveyê Soran Xatirê ji navenda nûçeyên dengê Amerîkayê bi meraya dem baş Soran agahî û hûrgiliyên vê mijarê li cem te çi ne? ساڵح ماڵپەڕی هەواڵی ئاکسیۆس لە زاری چەند سەرچاوێکی ئاگادارەوە راپۆرتی داوە کە مارکۆ ڕۆبیۆ وەزیری دەرەوەی ئەمریکا لە ڕۆژانی ڕابردوودا بە چەند هاوتای خۆی لە وڵاتانی جیاوازی وتووە کە لە ئێستادا چاوەڕوان ناکرێت ئەمریکا هێرشی نوێ بکاتە سەر کۆماری ئیسلامی. ڕوون نییە کە مارکۆ ڕۆبیۆ لەگەڵ وەزیرانی دەرەوەی چه وڵاتێک قسەی کردووە، بەڵام ئاکسیۆس ئەمەی لە زاری بەرپرسێکی ئەمریکی و هەروەها سەرچاوێکی تری ئاگادارەوە نووسیوە کە گوایە مارکۆ ڕۆبیۆ بەڕوونی وتو یا ڕوونی کردووەتەوە کە لەم قۆناغەدا سرنجی واشنگتۆن لەسەر ئامرازەکانی تری گوشارە بۆ سەر حکوومەتی ئێران. بەوتە ئەم سەرچاوانە ڕۆبیۆ لە پەیوەندی تەلەفۆنیەکانیدا لەگەڵ هاوتاکانی وتویە سیاسەتی ئێستای حکوومەتی ئەمریکا سەبارەت بە کۆماری ئیسلامی سێ بەشە. یەک، دوورکەوتنەوە لە کردەی سەربازی دژی حکوومەتی ئێران لە ئێستادا، زیادکردنی گوشاری ئابووری لە ڕێگەی گەماروی دەریایی و خولی نوێ سزاکانەوە و هەروەها گواستنەوەی زۆرترین قەبارەی نۆت لە تەنگەی هۆرموزەوە بۆ بازارەکانی جیهانی وزە، نۆتی وڵاتانی کەنداو نەکوهین ئێران. لەسەر بنەمای وتەی ئەم بەرپرسە ئەمریکا ڕۆبیۆ ڕوونی کردوێتەوە کە ئەمریکا نیازی نییە بگەڕێتەوە بۆ ئۆپراسیۆنی سەربازی بەربەڵاو هاوکات هێرشی سەربازیشی ڕەت نەکردوێتەوە ئەگەر بێت و ئێران یەکەم جار هێرش بکات. بەرپرسی دووەمی ئەمریکی بە ئاکسیۆسی ڕاگەاندووە وتووە کە چاوەڕوان دەکرێت کە ئەم سیاسەتە لانیکەم تا
دوای هەڵبژاردەکانی میدترم بەرنەوام بێت ئەو کاتێک کە بژاردەی سەربازی نوێ لەوانەیە دیسان بخرێتەوە سەرمێز. کەناڵی 12 ئیسرائیلیش لە زاری دوو سەرچاوی ئاگادارەوە راپۆرتی داوە کە مارکۆ ڕۆبیۆ بە هاوتاکانی ڕاگەیاندووە کە واشنگتۆن تا هەڵبژاردنەکانی نیوەی خۆلی کۆنگرس یان میدترم هێرش ناکاتە سەر حکوومەتی ئێران. لە هەمان پەیوەندیدا پیت هێگزت وەزیری جەنگی ئەمریکاش ڕۆژی دووشەمە گوتی کە ئەگەرچی بژاردەی سەربازی دژی کۆماری ئیسلامی هێشتا لە سەر مێزە، بەڵام ویلایەتە یەکگرتووەکان لە ئێستادا سەرنجی خسووەتە سەر گۆشارە ئابوووریەکان و گۆشەگیرکردنی زیاتری حکوومەتی ئێران و لەو باوەڕەدایە کە سزاکان و گەماروی دەریایی کاریگەریان زیاترە و زیانی زیاتریش بە حکوومەتی ئێران دەگەێنن. قسەکانی وەزیرانی دەرەوە و هەروەها وەزیری جەنگی ویلایەتە یەکگرتووەکان دوای ئەوە هات کە وەزارەتی گەنجینەی ئەمریکا ڕۆژی دووشەمە ئۆپەراسیۆنی گۆشەگیرکردنی ئابووری کۆماری ئیسلامی دەست پێ کرد و هاوکات دەگەڵ سەپاندنی سزای نوێ هۆشداریدا کە هەر وڵاتێک پەیوەندیە بازرگانیەکانی لەگەڵ کۆماری ئیسلامی نەپشڕێنێت سزای بەسەردا دەسەپێنێت. بله سوران خاطری پامیر دنگ امریکای وزارت دروت جناب نوچین دنگ امریکا مراوی سپاس شبو وانزانیاری انته. بله امنهاجی دچن کنگرس امریکی کو گلک رنگه بپرسن بیجن چما کنگرس ولایتین یک بین امریکای دو بشن چاوا دامزرینرین امریکای او آوا کرنه دا کو هفسنگیه که بخن ناورا برجواندین خلک امریکی و ین ولایت آنجی سیناتو انجمن نونران سیستم که کو ابو بهتری 200 ساله به وی آوای قانون دانون امریکای افراندیه راپورت امریوان همه رونی ده سروی مجاری ڕەشنووسی هەموو یاسایەکی فیدرالی لە ئەمریکا دەبێت لە کۆنگرێس پەسەند بکرێت، بەڵام کۆنگرێس تەنها یەک دەستە نییە بەڵکو لە دوو خانە پێکاتووە، ئەنجومەنی نوێنەران و ئەنجومەنی سینات. ئەم سیستەمە زیاتر لە 200 پێش ئێستا پێک هێنراوە و دەگەڕێتەوە بۆ کاتی دامەزراندنی ئەمریکا. کاتێک دامەزرێنەرانی وڵات دەستوریان نووسی پرسیارێکی دژوار لە بەردەمیان بوو. چۆن دەوڵەت بتوانێت بە شێوەیەکی دادپەروەرانە هەم نوێنەرایەتی خەڵکو و هەم نوێنەرایەتی ویلایەتەکان بکات. وەڵامەکەیان کۆنگرێسێک بوو کە دوو خانووی هەبێت. ئەنجومەنی نوێنەران 435 ئەندامی دەنگدەری هەیە و دابشکردنیان بە پێی ژمارەی دانیشتوانی ویلایەتەکانە. بۆ نمونە کالیفۆرنیا کە نزیکەی 40 ملیۆن دانیشتووی هەیە 52 ئەندامی لە ئەنجومەنی نوێنەران هەیە. بەڵام ویلایەتی وایۆمین کە نزیکەی 600,000 دانیشتووی هەیە تەنها یەک ئەندامی لە ئەنجومەنی نوێنەران هەیە. ئەنجومەنی سینات بۆ مەبەستێکی جیاواز دروستکرا لە جیاتی ژمارەی دانیشتوان نوێنەرایەتی یەکسان بۆ هەموو ویلایەتەکان دابین دەکات و هەر یەک لە 50 ویلایەتەکەی ئەمریکا دوو سیناتۆر هەڵدەبژێرن بەبێ گوێدانە قەبارەی ویلایەت یان ژمارەی دانیشتوان. بۆ نمونە کالیفۆرنیا دوو سیناتۆری هەیە و وایۆمینیش دوو سیناتۆری هەیە. هەرچەندە ئەرکی هەردوو خانەکە جیاوازە و دابش کراوە، هەردوو خانەکە زۆر جار هەمان پرس دەخەنە بەرباس، بەڵام لە ڕوانگەی جیاوازەوە. ئەنجومەنی نوێنەران زیاتر ڕنگدانەوەی بۆ چوونی و ویستی دانیشتوانە لە کاتێکا سینات بەرژەوەندی و دەنگی یەکسانی ویلایەتەکان دەپارێزێت. بۆ ئەوەی ڕەشنووسی یاساکان ببن بە یاسا دەبێت هەردوو خانەکە یەک دەق پەسەند بکەن پێش ئەوەی بنێردرێت بۆ واژۆی سەرۆک کۆمار. ئەم مەرجە بۆ هاندانی ڕێکەوتن و ڕێگرتنە لە کۆبوونەوەی هێز لە دەستی یەک خانەدا و هەردوو خانەکە هان دەدات بۆ گفتوگۆ و دانوستان و گەیشتن بە ڕێکەوتن پێش پەسەندکردنی یاسا. مەریوان حەما، دەنگی ئەمریکا. توم بارک نونر تایبەتی سەرۆکی ئەمریکا ji بۆ کاروبارین سووریە پێشوازیە تەڤلێبوونا هێزên سووریە دەموکراتیک هەست هەدێ بۆ ناو دەستگەهên دەوڵەتا سووریە کرد و ئەو وەکو گاوەکە دیرۆکی بناف کرد. بارک لە سەر پلاتفۆرما ئەکسێ گوت کو پلانا دۆمدارا سەرۆکی ئەمریکایە دۆناڵد ترامپ ji بۆ ڕۆژهەڵاتە ناوین بوویە سەدەما ku دەرفەت ji بۆ ئاواکردنا سووریایەکە یەکگرتی یا ji بۆ هەمویان چێ ببە. وی هەروەها گوت ku پێناسینا مافê zimanê Kurdî di pêvajoya perwerdehiyê de
و داینا پلیا گرینگ جبو مظلوم عبدی و هروها الهام احمد دهندری حکومت سوریه ده رزگرتنه جه ریبری و فدکاری کردان و رولا وان ده آواکرن و پاراستنا آرامیا هریمه ده. دیپلمات امریکی گوت که او مدل راستینا تفلیبونیه و نه پیواجویه که کتی دا سرکفتی و تیچوی هبن او گهشتنا چارسریه که دیپلماتیکه جبو خردکرنا سروریا ولاتکی یگرتی. هر دوی درباره ده سروک فرانسای ایمانوئل مکرون جی ایرو تفلیبونا حسده بو دزگهن سوریه پیروز کرو او وکو پروسه که آشتیانه بناف کر. مکرون لسر پلاتفورم اکسی آنی زمان که او پابندبونا سروک احمد شرع و هسته برپرسیاریه یه مظلوم عبدی و هسته دوی واریده به بلندی دنخینه. وی گوت که فرانسای جه دسپیکه و رولک چالاک ده پشتگیریا و ریبازی ده لیستیه و ده بالدار بل سر پیکانی ناوی. سروک فرانسی گوت که فرانسا ده پشتگیریا و گوهستین از سوریه بکه و تنه بیکیتی و سروریا سوریه و رزگرتنا جبو همی پیکاته ته بریو برن. وی گوت لسوریه وکی کل دورندن ریا آشتی و آرامی یا ماینده به وی رنگیه و دکاره وره آوا کرن. هل لەم چوارچێوەیەدا و سەبارەت بە هەڵوەشانەوەی هێزەکانی سووریای دموکرات هاوکارمان ئەمجەد کوردۆ لە قامیشلووە راپۆرتێکی بۆ ئامادە کردوون با پێکەوە ببینین. داخوانیە فەرمانداری گشتی یە هێزن سووریا دموکراتیک مەزلوم عەبدێژی شامێ قۆناغێک بداوی و یەکانوو دەست پێ کرد. آلیین سیاسیین کردی ویگاوی وکه دسپیکه بو تفلیبونا د آواکرنا سوریا نو ده دبینن جهه کو دیالوگ و هفشیا نشتیمانی دبن بنگها سرکه قصده دماد هات خواستن پاراستن کرد اما نها ده خواستن ام دولت کی دموکرات دولت کی قانون ام دولت کی جن جی خو جی قرار ده بگیره اموی دولتی آوا بکن جبر ویجی باره ما هین گرانتر بو وک پارتی جی وک جنرال مظلوم عبدی جی همی حوالان باره ما گرانتر بو چمی ام کدن تکوشینی کی آوا کرنی دولتی کی دموکرات ریویتی حسده د جوتمه سال 2015 ده دست پیکر وکه هفبندیه که پرپیکاته کو پشتا خو بیپگه و یپجه گریدابو و پشگیری کوالیسیون ناف دولتی رئیس شرین گرینگ مینا کوبانه رقا و باغوزه بریو برن و داوی لکنترول اردنیگاری داعش آنین لی پشتی پیمانا آدارا 2025 و ریکفتنا ریبندا 2026 لگل شامه ریا چارسریا سیاسی و بو سلطه سینگاک وکری بحث کشت تشتکی باشه مثلا کردی زمانی کردی لی مطلب کردی دی دستوری دی چلو بین پاراستن و چلو دستوری تصویت بین ادیم امیگش لسرف سکنن و او وفته هف بش گرک اول سرف سکنی و وقت ویشه جی مافی کردی دستوری دی او بیکبین انتگراسیون داوی و تفلیبونا یکینی لشکری دناوا ارتش و سازی دولتی ده جالیه هنک شروفکار و لیکولینران و وکه و گوهستنک دیروکی تینرخاندن کودسکفتی سالان دقادا سیاسی ده و دوگهرینه اعلان کرنا فسخ کرنا قصده ام گلکی گاون ارینی دبینن جبر هم رولا سلاح خلاص بو بواجه سیاست ها دست بکرن هم زخت اقلیمی خلاص دبن زخت دولتی خلاص دبن جبو وی که دوی آلین کردی جب خبالدار بن اکو اونتگره کرنه کو اف بواجه تیم شاندن پیشگرتی دولتی جر پیوستی یعنی ایرو ام بحث امریکا بکن ام بحث فرانسا بکن ایکورولین سرکت ناف دولت ناتو ده دلیزن جبو اف شکل ورب داوی کرن یا اساستر دستور جشرین دجوار این لکولان رقای و باغوزی تا سالونا بریاران لشامی دوسیه حسده و که هیزه که سربخواه هاد داخستن لی پرسا سرکه دمینه کاگلو اف انتگراسیون دیبه به گرانتیا راستین بو بدست خستن مافین کردا و آرامی دومدار لسوریه امجد کردو دنگ امریکا قامشلو
هر دور ویگاوا هسده لباجاری کوبانی جوالاتیان به هستن جدا نزیکونا بریارا تبلیبونا هسده بود از گین حکومت سوریه بون پامنری مردوان بیزار به هنکار آخوی وان بیرو بوچونین خواه وها دربرین. داوی بو اول لازم تشتكي باش به اگر كنا باش با بريز مظلوم عبدي وتشتا او ناكر قبول ناكر از ديبنم تشتكي باشه او زمان كرديجي تدي بي اعتراف بو او جي تشتكي باش زونه قالك تيكوشين كري قالك او كري كونه مو في قالي خا داس بخني ام هي دور في مو في خا داس سوري دو ام بيك بينن ام بجيب كان وري او بروديكي دو ام جيب كان ام قالك ممنون دم كيف خاش طبعا ام بولو خونا باش هيدا ماجي عرضه نور ان شاء الله اري مثلا هفكرنا خبر ايجابيه ام جدغازم زماني خاب خونن و شاد انه ام بيجن او دوغه بزماني موارد كامل كرن والله ام روزينا ام شنو روزينا نبكي في خاب روزينا نبكي في خاب ام روزينا يعني اومي نباش نباش شنو نباش شكل صار نابجن عملية سياسات دنا ندوي هو دانا عم تخازن كرد بمن تب زماني ما به زماني ما تقلع عربي نبه حقك ما جي هي انه عم كرداتنا كي كرد بمنا انا نقرا جام هم زماني وانو ارنا دولة السوري نكون كاس نكون بشي ولات خو نكون بشي اخو خو هيرو بلي خو كرداتن هيرو مظلوم عبد خازن هيرو ريما ذاكن اي مت كرد بشي عرض خو شرف خو نموسي خو نيرينكي ام دنيرن باشه براستيجي يعني جارا يكمينه ام بين كرد يعني هبونا خو نصنامه خو كسكي جبو كردان جارا يكمين تي وقتاندنك او جدكان به ادي بيشروجا كردان به ديار كرن شروان قصده نشون مالا خو شروان قصده جي خود نوا ارتش سوري دا گرتن کارمند رهبری خسر جي خود نوا حکومت دمکی دا گرتن جماعت خاصه وکالی سیاسی ام پیشگیری افکاسان بکن کسی کو درباسی وبن او هیرو نونر کردان ده در حکومت دا شروان کردان ده در ارتشا نویا سوری دا ل اویک جی تیری ماف مناکه یعنی ام کرد لسر زمین خودی روکی لرجاوی کردستان جیان دکن مافکی مهد هندر وی ولاتی دا دبه ام وقالی سیاسی ام هولدان خوابکن لکلک افکاسین کو درباسی نا و حکومت سوری بی لگلک حکومت سوری ام کار من هولدان خوابکن تا کو ام ماف خوال دو دستوری نی سوری دا جبکن او آرمان جامع سرکه تفلیبونا فرمیا هیزن سوریا دموکراتیک هسته دناو دزگین حکومت سوریه دا بوی جه ریاکسیون جدا دناو سوریه و کردین سوریه دا جی دمکه دا که هنک بخیراتنا و بریاره دکن هنکندن و رخنه دکن و وکو جدستان مافن کردان دنرخینن جبو گوتو بیشکرنا و مجاره نها دکتور سربست نبی ماموسته فلسفه سیاسی لزانینگاه کوه یا هرما کردستان عراق بمرایه دما تباش دکتور سربست آرگومنتا آلیگرین و تفلیبونه او کو راستین لسر عرده دبیجن که تو سیناریو دن باشتر نبون جوه گاوه تو چه دبیجی؟ تو راست بيجي بشتي بصرة بعد خراب بصرة سلاو ريسكاك صلاح بعد خراب بصرة طبعا تيوا بيجي بشتي هميتش سلطان دن أبا نابرهمي روجك ودوا والسيايا أبا برهمي بروسسك سياسية بروسسك تجيها لو وشاشيبو كرخنما تكر كسي قونا الداما لدس أبدا سالا كم دبيجن دبابي بروسسا جارا سركرنا دوزا كردي الباكور روجاوا جدابي وبالنارا سياسي كردي روجاوا سر بخوابي جدابي لباشوريش جدابي لباكيكاج كسي باخبتنا منكن أما قاعشت القناغي يك إنجا لقناغي يك عوارد كنت بيجن والله ناچار متخوى ناچار كر كيتو ناچار كيني تاش 2011 2016 يعني مني بسي بو انا وقتي جبهة النصرة خد برانكر نابرا لقال قاعدة من ناما بو نارد مقو كاكا ايوه اقادار بالميزينا ابا بزوت نوايك تبقركي عقيدك جهادي بيروز كاردكي كاريبو براغماتي بي ودابرانك لقال قاعدة بكي لو ايوه ناكن ويكي واسود لو ناكن نكرن لبر عقلي جولاني عقلك براغماتي بو قاش دافكونا شونا ايرو ببي مستشار مظلوم عبدي البوينا
او يجيوي بانا لدمشق اجا سياستك واقعانه وعقلانه تجيب باشا دكتور داوود ورنيتكم يعني بحث براغماتيزبوني دكي او دبيجن يعني هزن سوريا ديمقراط خوان بحثا وان دكن او بشاندنا وان دكن او دبيجن او نچار بون شر داعش بكنو امريكي هاتنج بوان را شر داعش كرين يعني امنها لدرفي برسغريكا كردي ام بحثا شر ايريشكا ام بيجن ايريشا رخصتنا كتروريست كو نافي خو داعش بول هرمه او وان خصن برافانيا هرمه بكن يعني او براغماتيزم جوي بهتر نا كاريبون لقلونا بروجيك سياسي نتنياهو كي امريكا بكار بين بو اجنده امريكا واجنده غير دولة اي تواني بروجيك سياسي هميشه تيروريستك 10 مليون دولار سرسريبون لبر براغماتي بو كاريبو قناعتك درست بقي كدبيتا الترناتيفي ريجيمي بشار اسد ايناد بلام افان برادرا شونا اوينا شونا بروجيك نتوي و بو كرد پیشکش بکن و پروژه اجتماعی بو گش سوریا چون لرقه دراز ور رسمي وشلان هلدان و دعوة أمة ديمقراطية كن براتيا قلان كن چه سود لقرتن دواي 20,000 شهيد لهمين او چيان هاتنا كشاندن و بي قازانجك سياسي بكن كتو اجنده خوي سربازي و اسايشي ديني بيش اجنده سياسي او وقت وقتی تو عربه دینی پیش هست ناس دینی پیش عربه سیاست لشر و بلن سربازی و امریکایی سربازی لقناق دچیا تنیا امریکا بو بردوام کردنی سیاست وکی کلاوزوویتس بیجه دبابه تو اجنده سیاسی بکار بینه اوانا روجا یکم باش از پرسکینه همی لتو بکم جماور و همی کردی روجا 20,000 شهید من هنا بۆچێ دەست پێکردن چەکل کردن بۆ عەرەبا بپارێزن لە ڕقا و لە دێرە زۆریان بۆ بەرجەوەندیە نەتەوە کورد لە ڕۆژاوای کوردستان نها دكتور ارجمنت وان اوك وغير وان ايش نكر بعد دي هر وان عربين هرمي ايش وان كر بعد بحر حدا باشا دكتور ازانم تنريني بالكيش انا برواجي از براستي تخازم بالكيش نريني صالح باخذ ناخذ تمام بكم عربا ايش نذكرن وكاريبون برگری بکن سر زوی خوا و رواتیک سیاسی بستینن بو دوزا کردی امانا پلانا ترکیه لدسپیک ببو که جیوسیاسیک بناغی جیوسیاسی روجاوای کردستان نه دامزراندن و دوزا کردی لکردستانی سوریا روان نبه تدویل نبه وکی باشور کردستان لبرو انا لریا انا کسی اوانا احتواء کرن برن برو معارضه اخوان المسلمين امانا جي لرقاي عبد الله وشلان احتواء کرن باشا دكتور نرينك بالكيشة كاز في برسيش تبكم دكتور آنها تشتي بو يعني جمع كردان تشتي بو نددو آنها تشتي بويا إنو بشن دادات تو وقت دكتوري كي فلسفة سياسية لزانين جهي هجر جتا وري برسين بيجا باشا نها چه سيناريو باشترج بو كردين السوري دفي قوناغي ده دي چه برسفه بدي يكم هنقاف كدبابو اما وازلينين اما خندقا يكمبو يا شر برگري بريار السياسي كرد روجاوا مرجعيات سياسي بدا مزراندن او قفت قول دمشق بكي كي حق بمظلوم عبد دا بشي باسي ما في سياسي بكي او سركرده كي سربازيه هذا سؤالي كم 100,000 رخنه من لانكسي ومنكسي وحزبين اولا هنا بوچه ببريارا كونغرا قامشلونه كير بوچه سرقشا هل هاتو تشوتا دمشق وركفتن ايا مظلوم عبد رايا كسكي قرت كركفتنا ازاري لقال جولاني كرو كرد شونا بناسبك بنافي قال كرا بيكاتيا كي رسان يعني باللوكال كوميونيتي يعني ناراتيف كوميونيتي وكيل ادبي سياسي دتي اوكر نكر ومظلوم عبد لو مسالناتي ناقي ادبي سياسي لفكري سياسي مظلوم عبد بس ادبياتي ايديولوجي لقال هاوريخو خنديه او عبد الله وشلان ولو مسالناتي ناقي بلا من سر امبريارا كواجوكر جولاني تيروريست مرسومي 13 درخست زماني كردي كرا زمانك الاجتماعي زماني معنا زماني الاجتماعي خفتنا بهنجف دبرم نبشكر بس يعني بيجن احمد شرعي كنت وكو ترويسو بنافذكي
جواکا نتوی تن تواهی پیناسین پیدکه ایران ها بری چند کلیکان سروک فرانسه ماکرون پیروزباهی ویگا ویکر یعنی اف جواکا نتوی تفدا پیروزی ویکر یعنی هر حال از رزج نرینا تر دگرمت خوازم پرسا داوی بکنش برد براسی دما مگلی کی کیما دو شورمند سروکاتی سوریه جبو کارین راگهاندن احمد موفق زیدان توی باش ناسته کی بحثاوی کی او جی تروریستا افنرينا تايا دكتور ام ريزش نرينا تايا دكتور دلقي امريكا اليجرات تنرين تايبت ناكه ام تخوازن همين نرين لسر اكرانين دلقي امريكا يهبن ما بس همن او دبيجات دبي بيكاتين دن ام بيجن لفي درساكو قصد داي تفليبونا ارتشا ام بيجن سوريه دبي اوجي بكرنو تايبتيجي بلكي وين نشانه مثلا درزيان كر تدبيجي اف برياره حسد انها چقاس باندور لسر پیکاتین دنین سوریه دکه اگر تب کرتی برسوان بدی كيمن درزيج ما بختور ترم لبردوسه كي وايد يسوزا ناوي اسرائيل اما عبد الله شاخ قرباني تركي كيف تركي امادانين كردا بباريس ابا جوازي هر حال اف دوسا دیار گریدای به دوسایی که برفرهتر لهرما روجلاتا ناوین نتنی گریدای به کردین سوریه نتنی گریدای به کردین ترکیه رجو احترام جنرین ترى دكتور سربس نبي استقلك سباس كن بقول دما مهنه كي كيما سربس نبي دكتور ام بيجن ما مستي فلسفه سياسي لزانكويا كويا هرما كردستاني جالك سباس شبو دماته شاوي مني سباس بيجي سباس لكم گەورەکان لە واشنگتۆن دەدرێن. لە کۆنگرێس ئێمە لێرە پرسیارەکان دەخینە بەردەم دەسەڵاتدارانی ئەمریکا. لێرە لە وەزارەتی دەرەوەی ئەمریکا. زانست لەگەڵ زانیاری سەرنجڕاکێشەکان. نەرینێن جیاواز لە دۆ ڕوودانە. خوێندەکانی ڕۆژوو ڕاو بۆچوونەکانی ئێوە. بەشی کوردی دەنگی ئەمریکا ئامادە لە ناوەندی ڕووداوەکاندا. نوچەیەن واشنگتۆن بلەز و هورگیلی دگهینن وە. دەنگی کوردان لە دڵی واشنگتۆنەوە. لە قامیشلۆ ڕاگەاندنی هەڵوەشاندنەوەی هێزەکانی سووریای دموکرات کاردانەوەیەکی زۆری بە دوای خۆی داهێناوە هەندێکیان ئەم بڕیارە بە هەنگاوێکی ئەرینی و دەرفەتێک بۆ دەستپێکردنی قۆناغێکی نوێ لە سووریا دەزانن. پێکەوە راپۆرتێکی ئاوکارم فاتیمە سەندی لەم بارەیە دەبینین. لە قامیشلۆ کوردیەک بوونە حەسەدی بە حکوومەتی ڕاپەر باش دەنرخینن و هیڤیدارن دە ڕێڤەبەریە وڵاتدا خودان ماف بن. اف بریار ل 25 مه هاتدان گوژه دسپیکا سالی وره حکومتا بر وقت و حسدی دانستاندن دکرن حتی که هشتنوی لحفخاتنه جنرال مسلوم عبدی لسر تلفزیون دولتی اف بریار راگهاند. فبعد الاتفاق مع رئيس الشرع پشتی لهفهاتنه دگل سروگ احمد شرع هر وسا تمام کرنا پیواژویا تفلیبونا هزن ما دگل لشکری شامه ام دوماهیه حسده را دگهینن و دگل ورگرتنا برپرسیارتک تمام عیارج بو هلوشاندنا و هزه وکی یکیکا سر بخوا. حکومت حسده شرعی لدجی دستین تندرین اسلامی لآلیه باکور و رشالات ولاتی به هفره دوماندن او جیب پشتوانی امریکا نهادم واشنطن و بنگاوه و خالقا ارینی ددتا دیار کرن. واليوم قوات سوريا الديمقراطية إيرو هزن سوريا ديمقراطيك تفلي لشكري دبنو داكو ولاتك يقرتي بريفا ببن بباوريا من بو یکم جار د دیروکا هفچرخ سوریه دا کرد دستکفتن دیروکی بدستینن. یکین پاراستنا گل کو بربرای آوا کرنا حسده بی به ریوبریا فرماندار سیپان حمول مها سیا افصاله و گیجگیری وزیر براوانیا سوریا با دورین روشحالات ولاد هات دستنیشان کرن و به وی آوایی پیوندی نافبرا هر دو آلیان خورد بون. از دبینم بریارا فسخکرنا قصدی آنگو تفلیبونا قصدی دناف ارتشا سوریه ده گاوک ارینیه لی تشتن دبخوره گرک بینه جبوگو وفاداری ج قربانیین
ئێگۆهاتن داین گەرەک دەستورێ دێ دەستورا سووریان نو دێ مافێ gelê Kurd çi mafê siyasî bê ê çandî bê gereke bê çespandin. تەڤلیبوونا حەسەدەی لە دەمەکێ دێت و دەسەڵاتدارên دیمەشقê li dîvçara seriyeka şengistî digerin ji bo tenakirina arêşên navxwayî herwesa sercin û avedankirina welatî ew jî bi piştevaniya Washington piştî 14 salên şerê navxwayî li jêr desalata serokê berê Beşar el-Esed da. بەڵێ ئازیزان هەڵوەشانەوەی هێزەکانی سووریای دموکرات تەنها پێک هاتێکی سەربازی نییە بەڵکو دەکرێت قۆناغێکی گرنگیش بێ لە مێژووی سیاسی کوردانی ڕۆژاوە کە بە تەواوی ڕێڕەوی داهاتویان ڕەنگە بگۆڕێ ئەم بڕیارە نەک تەنها بۆ ڕۆژاوە بەڵکو لە بەشەکانی دیکەی کوردستانیشەوە بە نیگەرانیەوە سەری دەکرێت بۆ زۆر کەس پرسیار ئەوەیە ئایا ئەو هەموو قوربانیدانەی ساڵانی ڕابردوو دوجار دەبێتە هۆی پاراستنی دەستکەوتە سیاسیەکان و با بڵین لە بواری کولتوری و کۆمەڵایەتیەوە کە بۆ کورد دەستەبەر بووە یان ئەو ئەزمونە کە لە دنیا بە ڕۆژاوا دەناسرێ لە ناو دەچێ بە تایبەت بۆ خێزانانەی کە لە شەڕی داعش و بەرگریکردن لە ناوچە کوردستانیەکان ئازیزانیان لەدەستداوە ئەم بڕیارە تەنها ڕێکەوتنێکی سیاسی نیە بەڵکو بڕیارەکە بەسراوەتەوە بە یادەوەری و ئەو باجە قورسەی کە بۆ ئەم دەستکەوتانش درراوە لەلایەکی دیکەوە گروپێک پێیان وایە کورد ناتوانێت بۆ هەمیشە لە حاڵەتی شەڕ و ڕووبڕبوونەوەی سەربازیدا بمێنێتەوە و بەردەوام بوون لەسەر ئەم ڕێگایە دەکرێت تێچووی زۆر زیاتری لێ بکەوێتەوە بۆ کوردەکان سەبارەت بەم پرسانە لەگەڵ دکتۆر عەباسوەلی تێۆریسیەنی سیاسی و کۆمەڵایەتی قسە دەکەین. کاک دکتۆر بەخێر هاتن بۆم بەرنامەیە با لە خودی بڕیارەکەەوە دەست پێ بکەین ئەمێ ئەوەم پێ بڵێ ئەم بڕیارەی هێزەکانی سووریای دیموکرات بۆ هەڵوەشاندنەوە دوای چەندین ساڵ لە شەڕ و قوربانیدان ئێوە چۆن سەیری دەکەن شکەستە پاشەکشەیە یان هەنگاوێکی استراتیژیە دیارەوە ڕۆژێکی زۆر گرنگە لە مێژووی کوردی ڕۆژاوە بە تایبەتی و کورد بە شێوێکی گشتی ڕۆژاوا وەکو دیاردێکی سیاسی ئەو دیاردێکی سیاسی ئۆتۆنۆم بەسەر بخۆ کۆتایی پێهات و ئەلانەکە بەشبەکو بەشێک لە سیستمی ئیتازە کە لە تورکیا لە سووریە دانراوە تێکەڵی دەم و دەستگای حکوومەتی سووریە بوو. ئەو کەسانە ینی بۆ چوون بۆەوەی بەو جوورە کەسانێک ڕخنەی زۆر توندی لێ دەگرن لەو وەزای کەسانێکیش پیرۆزی دەکەن. وەلی ئەوەی کە گرنگە ئەوەیە کە دەبێت بزانین کە ئەو پێکهاتنە ئەو پەیمانە کە مەزلوم عەبدی و یارانی مەزلوم عەبدی قبوڵیان کردو دە شرایەتێکی ئیرادەی ئازاد نەبوو بەڵکو زەختێکی زۆریان لەسەر بوو و ئەو زەختە زۆرە کە لە سەریان بووە ئیمکان و ڕێگای زۆر کەمی بۆ هێشتونەوە کە ئەو مەسلەی چارەسەر بکەن. باشە مامۆستا زۆر ببوورە کە با من قسەکەی جەناب دەگەر لێرە پێتان ببڕم ڕەخنەکە دەقیق لێرەوە دەست پێ بکە کە زۆر لایەن ئەو ڕەخنەیە دەگرن کە با بڵێن چی وای کردووە بگەن بە ئەم قۆناغە کە ئەو فشارانە وا بکە پاشەکشە بکەن لە خواستی ڕاستەقینەی خۆیان بۆ هەنگاوەکانیان بە شێوەیە کاتووە کە لە ئیستا ئەبێ بە زۆرە ملێ بیان خەنە ناو چوارچێوەیەکەوە کە خواستی ئەوان نییە. بە بۆچوونی من بە باوەڕی من شێوەی هاوکاریوانە دەگەڵ دەوڵەتی ئەمریکایە هەڵە بوو ئەوانە ینی قەسەدە و کولەن دەم و دەستگای ڕۆژاوە وەکو هێزێکی پرۆکسی نیابەتی ئەمریکایە دەو مەنتەقەیدا کاریان کرد و نەیانتوانی بۆ خۆیان ئاملیەتێک سابجەکتیوێکی سەربەخۆ دە وەزەی بۆ خۆیاندا دروست بکەن. وەختێکی کە ئەو سیاسەتەی ئەمریکای کۆتایی پێهات و دەگەڵ هاوکاری لەگەڵ تورکیەی هەیئەتی تەحریری شامیان بە ئەجەلە هێنا سەرکار ئیمکاناتی ئیمانۆرکردن بۆ بۆ مەزلوم عەبدی و یارانەوی زۆر زۆر کەم مابووە. ئەوە وەزعێکی ئەساسیە و ئەوان لایەن دەتوانێت دەو چوارچەوەیدا خۆیان ڕابگرن بە تایبەتی
لبر فشاری ایزخت اساسی که ترکیه دی ناصره و تا وقتی که امریکا حتی یک سرباز امریکایی لروجاوای مابو ترکیه بوشوی موافق ندبو ولی وقتی که امریکا کلن چود داره و ترکیه دستی آولا بو هر واتر حکومتکی احمد الشرای بخوی حکومتک بو که و هاوکاری راستخوی امریکا لگل ترکیه درست کرابو و وقتی که حکومت لوید دا مزرار دا عقد دا کاملا دیار بو که استراتژی ترکیه لروجاوا دیباتوا یعنی موافق دبه بتایبتی اگر امریکا هر والا حاشیه دا بمینته ولا پراویز دا بمینته و عملیتی چه اساسی لپشتیوانی دگر روجاوای لخوی نشان نده اما دیسان دگر موسروی که محاسباتی برایتی روجاوا دا پیوندی دگل هاوکاری دگل امریکای دا دروز در نچو دروز نبود. باشا کاک دکتور بله برچاوگرتنی فشارکانی تورکیا و وەک باست کرد گۆڕانی هەڵوێستی ئەمریکا و سەر هەڵدانی حکوومەتی نوێی دەمیشقش کە ئاماژەت پێکرد ئایا ڕۆژاوا دەیتوانی درێژە بە دۆخی پێشوو بدا کە با بڵێن ئەم هەڵوەشانەوە چ دەستکەوتێکی ینی هیچ بەجالێک نەبوو هیچ ڕێگایەک نەبوو کە مل نەدا بۆ ئەم خواستە یعنی بە ناچاری هیچ ئەمەی کردووە و ئەگەر ئەمەی کردووە ئەمە چ دەستکەوتێکی بۆ دەستەبەر کردووە ڕۆژاوا دا هەلومەرجێکی زۆر دشوار دا وەکو هێزی نظامی دەیقەتدا وەکو باسکی نظامی ئەمریکایە لە سووریە ئەمریک کاری کرد وەلی ئەوە بەو معنای بوو کە یعنی چاوەڕوان بوون زۆر کەس چاوەڕوان بوو ئەلا ڕەغمی وەی کە سیاسەتی ئەمریکایە لە سووریای هەمیشە ئێبهام و ئاڵۆزی یەکجاری تێدا بوو بەڵام چاوەڕوان کردەکرا کە ئەمریکا پشتیوانێکی ڕاستەخۆ لە هێزەکانی سووریای بکە و منطقەی یعنی ئەو ناوچەی کەژێر دەسەڵاتی ڕۆژاوای حکوومەتی ڕۆژاوای یعنی خودی ڕۆژاوای بەغێری ئەو منطقانەی وەکو ڕقا و ئەوانە کە منطقەی عەرەبی بوون بە ئیستیلا کەوتبوونە ژێر دەستی حکوومەتی ڕۆژاوای دابیقۆ و جۆرە جێگانە ئەوانە بدەتەوەین بڕۆن وەلی ئەو جێگایی کە بەسترا یعنی وەکو ناوچەی کوردی بوو ئەمریکا دەیتوانی پشتیوانی لێ بکەوە جوورێک وەکو پشتیوانەی کە لە حکوومەتی هەرێم کرا لە عێراق ئەوان دەتوانی بکەن. باشە کاک دکتۆر ئەگەر بکرێ بە خێرا وەڵامیان پرسیارم بدەیتەوە ئەگەر 10 ساڵی دیکە سەری ئەم بڕیارەی ڕۆژاوا بکەین یا هەسەدە بکەین پێ دوایە مێژوو چۆن سەری ئەم بڕیارەی کوردانی ڕۆژاواکە یا دەڵێن دەرفەتێکی مێژوویان لە دەستدایا دەڵێن لە دۆخێکی زۆر قرس و دژواردا ژیرانەترین بڕیاری ممکنیان داوە. ئەمە 10 ساڵ کاتێکی زۆر دوور و درێژە ئەمە ناو هەلومەرجەی کە لە سووریای پێکیان هێناوە ئەوەی زۆر بە ئاستەم و زۆر ناپایدار و دەزانم ئەمن فکر ناکەم ئەو هەلومەرجە هەتا 3 ساڵی دیکە بەو جوورەی کالئاندا مەزراندۆ بمێنێتەوە بۆیە نەزەری منەوەیە کە کوردەکان دەبێ حدود بە سنووری هاوکاری خۆیان لەگەڵ حکوومەتی مەرکەزی دیاری بکەن بە هێزەکانی نظامی خۆیان بپارێزن چون ئەوەزئا پایدار نامێنێ فشار لە دەرەوە فشاری ئیسرائیلی فشاری ژوورەوەش ناکۆکردنەکانی نێو حکوومەتی ئەشرا نایەڵێک ئەو حکوومەتە سەقام بگرێت. بەڵێ دکتۆر عەباسی وەلی تێۆریسیەنی سیاسی و کۆمەڵایەتی سپاس بۆ ئامادەبوونت لەم گفتوگۆیەدا. سپاس بۆ ئێوە. بله بینر هجام نهاجی دچن ترکیه پشتی درکتنا قانون چارچوبی پیواجو بردوام دکه و گنگشجی بردوام دکن سروک ترکیه رجب طیب اردوغان پشتی جوینا کابینای خواه حکومت
آنی زمان کو ین کو پیواژوی دخن تنگاسیه و لگل دیرو که دا تک بچن وی هنه کانجی دوی درباره دا ریبری پکه که عبدالله اوجلان دیار کرد آخفتنه که وی هاتن دیار کردن دوی درباره دا که به اواوی لسر مدیا جواکی هاتبو بلاف کردن جبو آگاهی بهتر دوی درباره دا نها پیامنر ما لاستانبول ایوب دمیر بمرایه ایوب دوی درباره دا چه تشتینو لجمت هنه صالح راستی وقت دیار کرد یعنی سرکومار ترکیه رجب طیب اردوغان به آوایی که تندی رحنه آنی او دبیجه کو یعنی هم کس هنه کو دخوازن و پیواجوی تک ببن لی ام دستور ندنه وان کبانا چینه یعنی بحث وان تو دیار نکر لی دبیجه کو ام پیواجوی که زور گرینگه حتی داویه جی امی ریبا ببن دالی دن داشتی دیسه ام دبینم کو یعنی ایروجی داخل یعنی رجب طیب اردوغان دا دیسه درکت پیش دبیجه کو ام دخوازن کو به پیواجه دیسا سرکفتی بکن جبو ویجی ین کو دخوازن تک ببن ام دستور ندن وان یعنی دبی واری دا امکارم بیجم کو اوانا به شکلی که ایسا درد که به دیسا دا آلیه دن داجی سروک پکه که عبدالله اوجلان جی داخلینک دبی واری دا دابو ئەیوب لەناو ئەو نووسینەدا کە ئۆجەڵان دەڵێ هیچی ڕاست نییە باسی چ دەکات چه وتراوە کە ڕەتی دەکاتەوە ئاراستی چەند ڕۆژبەرێ لەسەر مێدیا جیواکی ئاقافتنێک هاتە وەشاندن ئانویسکی دوێ دەرێدا هاتە دیارکردن کو ئەv ji hevdîtina Öcalan hatiye girtin ev aqaftina wî ku parêzvanê wî an jî heyeta İmraliyê li gel wî hevdîtin çêkiriye ev e ji bo wî jî di nav medya civakî û medya Tirkiye da gelek li ser vî nîqaş hatin kirin divê derê da yani li gorî ku Öcalan gotiye gorî bê metnê dibêje ku yani eke hikûmet min nexe nav ew lijneya bilind jî lijneya ku em bêjin bi hevî dawî hate amadekirin ew ê bivê nevê mecbûrin mitêxin nava wê derê û di hin gotinê din jî hene li ser pêvajoya çareseriyê vana tevahî gelek dirêjin jî rastî paşê li ser wî Öcalan daxuyeniyeka nivîskî da duh divê daxuyeniya xwe da diyar kir ku ev rast nînin hin kes hene dixwazin ku provokasyona çêbikin ji bo wî jî ev tiştana derxistine holê li rastî îro yani dîsa hevserokên Dem Partiyê Tuncer Bakiran jî em ana di civînekê dabin ew jî diyar kir ku got yani ev hin kes dixwazin provokasyona derxin pêşiya vê pêvajoyê bigirin ev tiştana derdixînin holê yani hin kes dîsa şîrovê dikin ku daxuyaniya Erdoğan jî li ser vê teksta ku hatiye weşandin li ser vê wisa diyar ku ev dîkaşana we li vê derê yani li Tirkiye berdewam bikin. بله پیامنر ما لاستانبول ایوب دمیر گلک سپاس بۆ واناگەهیەن تا ڕاپرسێکی نوێی ناوەندی لە کۆڵینەوەی سامر دەری دەخا پشتیوانیەکی بەرفراوان هەیە بۆ یاسای چوارچێوە کە بەم دوایانە لە تورکیا دەرچووە بەڵام لە هەمان کاتیشدا گومانی بەرچاو لە توانای ئەو یاسایە هەیە بۆ هێنانەدەی یاشتێکی بەردەوام و نزیکەی 78 لە سەدی بەشداربووانی ڕاپرسیە کە ئەو ناوەندە ئەنجامی داوە پشگیریان لە یاساکە کردووە لە هەمان کاتیشدا لە سەدا 79 ڕایان گەیاندووە کە ئەمە بەتەنها بەز نییە بۆ بەدەستێنانی ئاشتێکی بەردەوام هاوکارم ئۆزلەم یاساک لەگەڵمانایە بۆ زانیاری زیاتر دەربارەی ئەنجامی ڕاپرسیەکە و قۆناغی داهاتووی پرۆسەکە ئۆزلەم بەخێر هاتی سەرەتا لە ڕاپرسیەکەەوە با بڵێن دەست پێ بکەین زانیاریەکان و وردەکاریەکانی ئەو ڕاپرسیە چییە؟ بله براستی جرا اوله کو دست پشتی دست پیکا و قناقا چرچوهی دست مده ونه یک لسر رایا گشتی هی کو رایا گشتی لسر وی پیواجویه و قانونا چرچوهی چی ده فکره؟ بفرا آهری گرینگ اف لیپرسین یا جیرا پرسین جهلا ناوندا لیکولینین قادی یا سامر کو ناوندا وی لآمده هاتیه کرن لبیستو یک باجاران لنتنی لباجارین کردان لآمده لوانه لمردینه لإستانبول إزمیر انقره جی کو باجارین ترکیهین هری مزن پیکانیه به 1368 کسان را با کرد و ترکوا ازش بیجم جبرکو خاله که گرینگه دوی را پرسینه ده جی بشتروانان ره
ناسنامه وانا اتنیکی نهاتی پرسین جبرویجی ناسنامه وانا اتنیکی نزانن لی خالق گرینگ اوساهیه بیشتر جی سدی شست ببورینه پوین 4 بیشتر وانان گوتونه کو وان ده هلبیجارتن این 2023 دا دنگ خدانه HDP یعنی دم پارتیا نها افجی نشانک تایبتی گرینگ لی ام دبینن کو ده ناو بیشتر وانان ده hem Aligar'ın CHP, AK Parti و partiyên siyasî yên din jî hene lê em gava bersivên wan dinêrin em di navbera bersivên wan da jî cudahiya dibînin li gor evkewanan siyasî wek mînak em bêjin di beştervanên ku dibêjin em piştgiriya Dem Partiye dikin ji nodî poin sê piştgiriyê didin هلبجارتن ددن پیواجویی CHP جی سدی 64.1 AK Parti جی 58.4 ev jî venê giring ya Türkiye li ser vê pêvajoyê çi difikire û ser kanûna çerçeveyê bendewariyê wan çi ne براسي رابرسين هناك نشانه ددمه يعني ام رابرسين سمر وقت قلت يعني بشتكيه ك خرد ده او بيجن قانون تشارچوبي لد همان دمدجي دبيجك او يعني رجايك باش دبيجه او ترى اشتيه كماينده لتركيا ناكه يعني او چاوتکاری ور شروع وکرن براستی صالح مینا مراد دسپیکی د نره مینا ماکوکی خویاد که نه وسا لگو شروع وکران ل راپورت بخواه به 5 روپلایه ت د هورگولیا د نری از لگور من او لگور گلک شروع وکران جی ت واتیا کو مینا پیشکری هی جبو و پیواجوی او قانونی لتر نایدیتن به تایبت جی آلی بیشتر هری کم دوی راپرسینه ده بیشتروانین کرد یا جی آلیگره کرد و یکی adı دویاجی تایبتمندیک وی راپرسینه کو ام ده انجامی ده دبینن مثلا جی بیشتروانان تی پرسین گلو ev پیواجوی قانونی یا جی قانونا چرچویی و کشیا کردی چاره سر بکه یانجی نه بیشتروان دبیجن کو تنی جسدی 11.1 دبیجن هری اوی بکاره چاره سر بکه لی جسدی 46.5 دکار دبیجن نه اوی نکه حتی چار راده که بکه و جسدی 42.3 جی دبیجن نه بته اوای اوی اف پیواجویا قیمنا که کو کشیا کردی به تواهی چاره سر بکه باشه چاوەڕوانیەکانی ئەو کەسانی لەم ڕاپرسیا با بڵێن پرسیاریان لێکراوە سەبارەت بە ئەم پرۆسە و قۆناغەکانی داهاتوی پرۆسەکە چییە؟ بفرا ام دوی پرسیدا یا دوی خالیدا گل دما کل راپرسینه دبینن ام گلک فیکارن بشتروانان بر بچاف خویاده که لگور انجاما جسدی 47.1 لبندن کو اوی ده جبیجیه کرنا قانونه ده پرسکریکن گرینگ درکوین او اوی با آوایی که یا وره سکناندن یا جی تک بچه جسدی 3.1 جی دویجن اوی درجهی پرسکریک درکوین جی 52.6 خمبارن کو و گاوین دنین قانونی جواکی و دموکراتیک حکومت ناویجه و پرسک دنیا گرینگ یا راپرسینه دا گلو وکی تجیگو گلو دا قناغین پیشتا چی کی وره پیشت یا جی روبریه بکه دوی پرسیده beştervan karibun ji yek sazı ya ji kesayeti zedetir berpirsa bidin. Yani careki de saziyek u kesayetiye ki hilbişerin. Ligor ve ji xoya de ku Meclisa Türkiye de yek wekmina heri power pe bawer xoya de ku ji hela va beştervanana ve werin şopandın ya ji werin derkevin. Ji 52.4 civaka sivil ji sedu 5 جسدی 51 جی دامزرانه PKK گرتی عبدالله öcalan derdi ki ve peş. دمین پیش تا امی بشو بینی کاهی چه بنش خو اف مجار اواک بردوامه لناوا ترکیه گلک سپاس از دم جواب. گلک سپاس صالح و بفرا. سپاس.
38 ساڵ بەسەر هەڵمەتی ئەنفال و وێرانکردنی هەزاران گوندی کوردستانی هەرێمی کوردستان تێدەپاڕێت. مێرگەتی یەکێکە لەو نزیکەی 4500 گوندە کە لە ساڵی 1970 لەلایەن هێزەکانی سەدام حوسێنەوە وێرانکران. ئەمڕۆ کوڕی یەکێک لە خەڵکی گوندەکە کە ئەو کاتەمەنی تەنها 10 ساڵ بووە، یادەوەریەکانی ئەو ڕۆژە تاڵانەی ئەم گوندەمان بۆ دەگێڕێتەوە. پێکەوە راپۆرتێکی ڕێژین ئەحمەد لەم بارەیە دەبینین. ئەنفالên sala 1988 4500 gund li Herêma Kurdistanê bi destê rejêma Beez hatin sotin û xirabkirin. Gundê mêrgetî jî êk ji wan gunda bû. Hemî zalamên vî gundî êk roj bi êk cek û li êk ceh û bi heman qeder çûn û du mahîkê li êk goristan rofatên wan hatine veşartin. Ev gencek kurê êk ji wan enfal kiriye. Bû me behsa gund û jiyan û enfal û bîrhatinê xwe dike. Ji wê rojê tanûke jiyan li vî gundî û gelek gundên yên Herêma Kurdistanê nemayne û çûl bûyne. Ta avahiyên wan herf tîmayna û jiyan têda nayête kirin. Xwedê me evel verê. Me gund berda bû xirab kirbû. 87 ev gunda sod bû û tayarêranî lêkir hîngê du jinik jî sê jinik jî kuştin gundî da. Emrê min 10 sal bû, ez û pismamên xwe pêk vebûn, ew saleke 2 salaş min master bû, ew bir. Ew hetanûka jî nezevriye ve. Birayê Ramezanî û Hemîdî bû. Ez ew teqrîben hindiyek bûn. Yal Qel'a Duhukê me dîtî, yanî aqil bi wer naket. Yanî me dît alem bilûka dikuşt, alem tivenga dikuşt. Yani çin navê rezaleteke heye di alemê. Ev tişta xir me bi çavê xwe li Qel'a Duhukê dîtîn. Li wêrê exkan birîne Selamiyê qae bûn wekî dewacina. Hindeka biçîk û jinik tê vebûn, hindeka zalam. Bi rojê de tijîkem şevê zalamxir birin ranît kirin. Vê cî qet birine kîrî em nizanîn. Bes muhîm birin ranît kirin. Bi şevê xirxalît kirin. Spê de careka wî de tijîkene ve. Rafatê to jî hetanûka hêşta nehatîne dîtin, em nizanîn ka vê cakal kîvene. Ev goristana ji bo rofatên qurbaniyên vî gundî hatine danan û li ser gorên wan hindek kut hene. Ji ber ku diyarîne kîş kîşke. An ku niyasîna bav û mam û mirovên xwe ji bo yî bi zehmet e. û tanûke li hêviya pişkinînên xwe ne. Da bizanît kîş kut gorê babê wî ye. Evê jî wekî ew jê dibêjît. Barê wan gelek giran kiriye. Rafatê to hefta ew li verê şehîd kirbûn, yêt dîtîn ew. Par yêtînoyne derve muxberek ya bû çêkirî hikûmeta herêmê. Bes em nizanîn kîş kîşke. Êk tinê me yê niyasî, ew ji pismamê min e, ji didanê zerrî me yê niyasî. Êdî fehsêta êdiyênen yê hatîne kirin. Alesas 25 hejdê hînin fehsêta dişinî bû me diyar bît. Mesela ka ev zanim kîşke babê min. û yê dijî xira ku da niyasan. Enfal li Herêma Kurdistanê heşt qonaxa da derbas bû. Di van enfalan da 182,000 kes bûne qurbanî, 4500 gund hatine sotin û xirabkirin. 1705 qutabxane hatin sotin û jinavbirin. Nêzîkî 1 milyon kes aware û bêmal bûn. Rêjîn Ehmed, Dengê Emerîka, Duhok. هنرمندا ئەمریکیە ناودار دۆلی پارن دە تەمەنی 8 ساڵی دا لە باژارێ ناشڤیلê ویلایەتا تێنسی کۆچا داوی کرد. پارن دە سترانبێژی و ستراننویسینا موزیکê یا bi navê country موزیک de کاریزmayeke taybet hebû ku bandoreke rasterast li ser nifşên cuda kir. Ew li seranserî cîhanê bi nav û bang bû wê 11 xelatên Grammy wergirtin, di nav de jî xelata serkeftinê ya jiyanê. Bi stranên klasîkên weku Coat of Many Colours û Jolene û I Will Always Love You ew bû yek ji hunermendên jinên ku herî zêde di hemî deman da berhemên wê hatin firotin. Zêdetirî 100 milyon tomarên wê hatin firotin. بله بفراو یعنی دوری پارن یک جه کسی مخابن براستی ده وقتی از من بهیست که
كنت داوي كري از پر دلگرام بوم جبر او یک کسی منی که پرجی حظ کربون لامریکای دم از نهات ما امریکای هر لسر استرانوی از یعنی فری انگلیزی بوم یعنی استرانوی خوشبون اوی جبر کو ستایل خو وکو روجلاتی یعنی وکو نمونه او استرانا کوماگوتی او کوت اف مانی کالرز یعنی مانتوی رنگین که دبیجه چاو دیا و جرا مانتوی چکری او جی زارو بشه دشید دبستانه و ویل خود کریه و خلکی حنکی خوابید کردن که پرنگ تیدا بون لیوی پرجی حز کرد بر کدایی که وی بدساجی را چه کرد بو یعنی هستی وی پر بلند بون دنگی کی پر خوش هبو مخابن جیمش خسیرا نامینه و جی کوچه داوی کرد. بەڵێ بینەرانە عزیزاتی نەکۆتایی بەرنامەی ئەم ڕۆژمان و چواری خەرمانانی 2726 کوردیە و هەتا بەرنامێکی تر هەر شاد و بەختەوەرە. سلام و برنامه خبری صدای آمریکا خوش آمدید. امروز چهارشنبه